لە هەمووی عەجایبتر ئەم بابەتێکی ترێنێ. فەرمووی دوای رسول اللە صلی اللە علیه وسلم هیجرەتی کرد بۆ مەدینە و ئەنصاریەکان پشتی رسول اللەیان گرت صلی اللە علیه وسلم. ئەنصاریەکان بۆ ئیمانیان هێنا؟ بەهۆی زاناکانی جوولەکەوە. جوولەکە ئەمەنە باسیان کردبوو، پێغەمبەری ئاخر زەمان دێ، ئەمە نیشانەکانیەتی، یەتە ئەم زەوی، یەتە ئەم زەویە، ئێمە باوەڕی پێ ئەنین و پشتی ئەگرین و دوایەکەوین و سەرەکەوین و ئێوە وا لێکەین ئاوا. کە هاو، کە هاو، یەعنی خۆیان ئەیگێڕنەوە، یەکێ لە ئەنسارەکان ئەیگێڕێتەوە. ئەفەرمێ، وتمان، ئا ئەوە پێغەمبەری ئاخر زەمانە، هەموو نیشانەکانی تیایە. یەهود ئەمەنەی باس کردبوو. با خێرا پێش یەهود باوەڕی پێ بێنین. چون باوەڕیان هێنا بە رسول اللە صلی اللە علیە وسلم لە بەیعەی عەقەبەی صغرا و کوبرایە بەیعەتیان پێیا و باشە باوەڕیان پێ هێنا. سبحان اللە یەعنی ئەمانە خۆیان بەهۆی یەهودەوە باوەڕیان پێنا کەچی یەهود کافر بوو پێی. زۆر کەس هەیە خەڵک نزیک ئەکاتەوە لە بەهەشت و خۆی بۆ جەهەنەم ئەڕوا. زۆر کەس هەیە وایە. زۆر کەس هەیە، زۆر کەس هەیە بە زوبانی خەڵک بانگە بۆ بەهەشت بە حاڵی خۆی بۆ جەهەنەم ئەڕوا. شتێکی تەبیعیە. بۆیە گونجێ کەسێک هەبێ نەسیحەت و ئامۆژگاری و بابەتانەی کاریگەر بێ وا لە تۆ بکا بگەڕێتەوە بەڵام خۆشی کافر بێ بۆ جەهەنەمیش بڕوا وەکو یەهود کە ئاوا بوون لە سەردەمی رسول الله صلی الله علیه و یعنی ئەوە ئێستا ئەمەمان پێ ئەفەرمێ ئەوان هیدایەتیان وەرگرت بسبب علماء الذين عندهم من اليهود وذكرهم لهم النبي صلى الله عليه وسلم وصفته وأن هذا زمانه. باسی پێغەمبەریان ئەکرد بۆیان صلی اللە علیە وسلم و باسی وەسفی رسول اللە یان ئەکرد و هەندە مە سەردەمەکەیەتی ئیتر دێ. وقدر الله سبحانه أن أولئك العلماء الذين يتمنون ظهوره وينتظرونه ويتوعدونهم به لمعرفتهم أن العز لمن اتبعه يكفرون به ويعادونه فهو قول الله سبحانه وتعالى ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. فەرمێ، لە کاتێکا ئەمانە موسڵمان بووبوون، ئەوس و خەزرەج، بەهۆی چیەوە؟ وەسفی یەهود بۆ رسول اللە صلی اللە علیە وسلم و باسکردنی و حتی ئەیانوت دەرەچێ و ئێمە تەمەناکەین دەرچێ و هاتوین ئەلەم مەدینەیە نیشتەجێ بووین بۆی ئەو دەرچێ و دوای کەوین و پشتی بگرین و ئێمە هەرچی کافرە لە نیوە دوورگەی عەڕەبا لە ناوی بەرین و خۆمان حوکمی ئەم زەویە بکەین و هەموو گەلەکانی تر خزمەتکارمان بێ و بەو شێوەیە. فەرمووی کەچی کە هات کافر بوون پێی و دژایەتیان کرد. ئەوس و خەزرەجیش باوەڕیان پێ هێنا. هەتا عوبادەی کوڕی سامت دەفەرمێ دراوسێیەکم هەبوو زۆر باسی ئەکرد بۆ من. فەرمووی کە رسول اللە هاو صلی اللە علیه وسلم، وتم ئەرێ تۆ نەوت ئەمە نیشانەکەی؟ وتی با. وتم نەوت ئەمەشە؟ وتی با. نەوت ئەوەشە؟ وتی با. وتم دەی ئەو هەمووی تیا نییە؟ وتی با. وتی دەی هەر کافرە بین پێی ئەو نییە. خەڵک هەیە وایە. خەڵک ڕێک ئا وەکو یەهودە ئایەتی بۆ یەنیتەوە حەدیسی بۆ یەنیتەوە ئەقوالی سەحابی بۆ یەنیتەوە ئیجماعاتی بۆ یەنیتەوە دەڵێت دەی من هەر دوا ناکەم هەر قەناعەتم پێی نیە من هەر بە قسەی فڵانە کەسم هەر کافرە بم تر خۆ بەدەست خۆ نیە چی لێک کابرا وەعدی یاوە هەتا هەتا بە کافری بڕوا بڕاتە جەهەنەم ان شاء الله. جا بۆیە فەرمێ ئەمەش اللە جل جلاله لە قورئانا بۆی تۆمار کردوین لەم ئایەتەیا کە ئەفەرمێ ولما جاءهم کتاب من عند الله مصدق لما معهم حتی کتابەکەی رسول اللە شیان ئەناسی قورئان ئەیان زانی چیە. ئەفەرمێ، وکانوا من قبل یستفتحون علی الذین کفروا، یستفتحون علی الذین کفروا یەعنی بە کافرەکانیان ئەوت کە ئەمان خۆیان ئەهلی کیتاب بوون کە رسول اللە هاو دوایەکەوین و پشتیەگرین و و بەو سەرەکەوین بەسەر ئێوە بەو دینەی کە هێناویەتی ئەو کیتابەی کە پێیەتی. فلما جاءهم ما عرفوا دواوەی کە هاو رسول اللە صلی اللە علیه وسلم و جوان زانیشیان ئەوە ناسیشیان کفروا به کافر بوون پێی. طبعا یەهود و نەسارا لە کوڕەکانی خۆیان باشتریان ناسی. هەر ڕەسوڵ اللە لە کوڕەکانی خۆیان باشترە ناسی بۆیە قورئان ئەفەرمێ الذین آتیناهم الکتاب یعرفونه کما یعرفون ابناءهم ئەهلی کتاب گاور جوولەکە ڕەسوڵ اللە ناسن وەکو چۆن مناڵەکانیان ناسن بگرە باشتریش بۆ مناڵەکانیان بە عەقڵ و زیرەکی و توانایی خۆیان ئەناسی بەس ڕەسوڵ اللەیان چۆن ئەناسی بە وەحی اللە پێی ناساندبوون بۆیە ناسینی رسول اللە صلی اللە علیە وسلم زیاتر بوو لە ناسینی مناڵەکانیان لەلایان کەچی کافریش بوون بۆیە فلعنە اللە علی الکافرین لەعنەتی اللە لە کافرەکان بێ ئێستا موسڵمانە پەمەی علوجەکان گوێیان لەمە بێ ئەڵێ ئەوە بۆ لەعنەتەک نابێ لەعنەت بکەی موسڵمان لەعنەت ناکا اللە جل جلاله کردوێتی لە کافر ان اللە لعن الکافرین ان اللە لعن المنافقین هەمووی هاتووە لە قورئان لعنة اللە علی الکاذبین هەمووی هاتووە لعنة اللە علی الظالمین. تەبعەن بۆچی ئەڵێن نابێ بیکەین؟ بەزەیان بە کافر و منافق و ظالم و کاذب و ئانە ئەتۆ ئەڵێ گوناح ئەبێ ڕێزیان لێ بگرین ئیتر چونکە خۆیان لەوان وەکوایە جوێن و باوکیان بێ.